پێناچێت عادل عەبدولمەهدی لە هەوڵەکەیدا بۆ پێکهێنانی کابینەیەکی تەکنۆکرات سەرکەوتوو بێت و بتوانێت بەشێک لە وەزارەتەکانی کابینەکەی بە کەسانی سربەخۆ پڕ بکاتەوە، چونکە بەشێک لەلایەنە سیاسیەکانی عێراق بە ئاشکرا ژایەتی خۆیان بۆ هەنگاوێکی لەو جۆرە دەردەبڕن. هاوپەیمانی فەتح کە لەلایەن هادی عەمریەوە سەرۆکایەتی دەکرێت نایشارێتەوە کە ڕێگە نادەن کەسانێک لە کابینەی داهاتووی حکومەتی عێراقدا پۆستی وەزیر وەربگرن کە ناسنامەی سیاسیان ئاشکرا نەبێت. عامر فایز کە ئەندامی هاوپەیمانی فەتح لە ئەنجومەنی نوێنەرانی عێراق ئەوەی ڕاگەیاندووە بە بەراورد بە سەرۆکوەزیرانەکانی پێشووی عێراق دەرفەتێکی زیاتر بە عادل عەبدولمەهدی دراوە بۆ دیاریکردنی وەزیرەکانی کابینەکەی، بەڵام ناکرێت لە ئەنجومەنی نوێنەران متمانە بە کەسانێک بدەین کە نەناسراو بن یاخود زانیاریمان نەبێت لەبارەیانەوە. هەرچەندە پێشتر زۆرینەی لایەنە براوەکانی هەڵبژاردنە پەرلەمانیەکەی عێراق ڕایانگەیاند کە عادل عەبدولمەهدیان سەرپشک کردووە بۆ دیاریکردنی ئەندامانی کابینە وەزاریەکەی، بەڵام پێدەچێت ئەو هەڵوێستیان تەنها دروشم بووبێت. جاسم محەممەد جەعفەر ئەندامی هاوپەیمانی دەوڵەتی یاسا پێیوانی عادل عەبدولمەهدی سەربەخۆیی تەواوی هەبێت لە دیاریکردنی وەزیرەکانی کابینەکەی و لەوبارەیەوە ڕایگەیاندووە زۆرینەی لایەنە سیاسیەکان دەیانەوێت بە پێی قورسایی خۆیان پۆستی وەزاری وەربگرن. ئەو ئەندامەی هاوپەیمانی دەوڵەتی یاسا ئاشکراشی کردووە هاوپەیمانی فەتح دەیەوێت وەزارەتەکانی ناوخۆ و پەیوەندیەکان وەربگرێت. هەروەها ڕەوتی حکمەش خواستی ئەوەی هەیە لە کابینەی نوێی حکوومەتی عێراقدا هەردوو وەزارەتی گواستنەوە و وەرزش و لاوان وەربگرێت. ئەگەر تێڕوانینی زۆرینەی لایەنە سیاسیەکانی عێراق بۆ پێکهاتەی حکوومەتی نوێی عێراق بەم شێوەیە بێت، ئەوە عادل عەبدولمەهدی لە یەکەم هەنگاویدا بۆ پێکهێنانی کابینەیەکی وەزاری تەکنۆکرات شکست دەهێنێت و بەناچاری دەبێت پەنا بۆ بنەمای توافق بەرێت لە دابەشکردنی پۆستە وەزاریەکاندا.